خاشاکە دەکاتێت ئەمە شارە ئەمە شارە چۆنە پێ وابێ ئەم شارە وەکو شارەکان دیکە پارێزگاری هەیە ئەندام ئەنجومەنی هەیە کۆبوونەوەکەن لە دوورەوە ئێمە کێشەمان هەیە ئەفەن لە ڕێ ئەوەوە کە ئەم شارە هۆڵی شار هیتیانەمەوە هەمووی داکراوە نازانم هۆکەی چییە هەمویان داخستووە هۆکەی تشی ئەم شارە خۆڵ و خاشاک تەواوی کردووە داگیر کراوە بە خۆڵ و خاشاک لە هەر کۆڵانێک لا جێگاکەڕی خۆڵ و خاشاکی زۆر هەیە بۆیە ویستم لەسەر خۆڵ و خاشاک شارۆگەری پێشکەشکەین بۆ ئەوی ئیداری کە بزانێت لە چی شارێک ئاژێت چی کردووە بەرهەمی هیلاکەتەکەی چییە خۆڵ و خاشاکە ئەم هاوڵاتیانە قابلیان خۆڵ و خاشاکە ئەگە قابلیان خۆڵ و خاشاکە لەسەر خۆڵ و خاشاکە من نمایشی بکەین بۆ کارمەند بۆ هەموو شتێکە بەسەدا بۆ پاکردنەوە نەبێت ئەگەر کارمەندێکت هەبێت بۆ پاکردنەوە ئەبێ ئێمە پارەکەی دێ ئێوە پارەتان دێ ئەو هەموو پارێتان چی دەکرد چیتان لە پارانە کرد ئەم ئیداری کەرکووکە ئیدارێکی زۆر سەخەتن ئیلا دەبێت بە شێوازێکی یعنی ئەبێ مزاهرەکەی ئینجا هەست پێکە ئەوە نییە خۆی هەستکات هاوڵاتی چی پێویستە چونکە لە شارەکە ناژێن خەڵکی ئەم شارە نین داگیرکەرن هاتووە ناو شارەکە و بەکەی خۆیان کارەکەن هەست بە معاناتی خاوڵاتی ناکەن ماڵی لە شارەکە نییە یان شوێنەکەی خۆی زۆر پاکە بۆیە دەبێت ئێمە ئاگایان بێنەوە کە بڵێن کاکە ئاگاتان لێبێ ئەوە لە شارێکە ئاژن نابێ ئەخوا بێت ئەربارە لە ئادەم خۆڵ و خاشاکدان لە زیگاکەین سیمای شارەکە جوانەکەنەوە سیمای شار بۆ ناشری دەبێت کە ئەربانەکان لەوەیە